جمارێک لە کەسوکاری شەیدان و ئەنفال کراوانی کەرکووک داوا دەکەن لە پێناو کارەسانی بۆیان موچەکانیان لە چەمچەماڵەوە بگوازرێتەوە بۆ کەرکووک. هاوکات ئەوەش ڕوون دەکەنەوە کە بەهۆی ئەوەی موچەکانیان لە چەمچەماڵەوە بۆ پشتگیریکردن دەبێت سەردانی ئەوێ بکەن، بەرەوبەری دەستگای شەیدان و ئەنفال کراوانی کەرکووکیش ڕای دەگەیەنێت لێستادا سیستمی بانکیان نییە و ناکرێت ئێستا موچەی کەسوکاری شەیدان بهێنینەوە کەرکووک. هاوکات ئەوەی دووپات کردەوە کە دەرگای بەرەوبەرایەتیەکە کراوەیە و ئامادەین بۆ هەر هاوکاری و پشتگیریەکی کەسوکاری شەیدان ژمارەی کەسوکاری ئەنفالکراوی شاری کەرکووک ئاماژە بۆەوە دەکەن کاتێک پێویستیان با پشتگیریەک دەبێت بۆ ڕایکردنی کارەکانیان دەبێت سەردانی قەزای چەمچەماڵ بکەن. بەو پێی موچەکانیان لەو قەزایەدا وەرەگرن. ئەوەش گرفتی هاتوچۆی بۆ دروست کردوون و با پێویستی دەزانن موچەکانیان لە چەمچەماڵەوە بگوازرێتەوە کەرکووک. ئێمە وەکو دانوشتمانی شاری کەرکووک موچەی ئەنفالکراوەکانمان لە چەمچەماڵە تەیسەکەمان کەرکووک و فۆرمی بایعیمان کەرکووک داوا لە حکومەتی هەرێمەکەین موچەی ئەنفالەکانمان بۆ نەقلکاتە شاری کەرکووک. بەڕاستی هەموو کاتێ بۆمان ڕێک ناکەین بچین دێ موچەکەمان وەرگرن و بینی و بۆ شاری کەرکووک. وەکو کەسوکاری ئەنفال پەیامم ئەوەیە بۆ دەستگای شەیدانی کەرکووک کەوا ئێمە معاملاتێکمان پێویستە بێ، ئیشێکمان پێویستە بێ، بچین لە چەمچەماڵ پشتگیریمان بۆ بکرێ، ڕێگەیەکی دوور بگرنە بەر داواکارم لە دەستگای شەیدانی کەرکووک بتوانن کارئاسانیمان بۆ بکەن، گرفتی نەخۆشیەکە بێ، گرفتی عملیاتەکە بێ، گرفتی ناساندنێکە بێ لە شاری کەرکووک بۆمان بکرێەوە کەسوکاری ئەنفال. بەڕێوەبەری شەیدان و ئەنفالکراوانی کەرکووکیش ڕاگەیاند دەرگای بەڕێوەبەرەتیەکەیان واڵایە و هەر کاتێک کەسوکاری شەیدان و ئەنفالکراوان ڕوویان لێ بکەن ئامادەن هاوکاری و پشتگیریان بکەن. سەبارەت بە گواستنەوەی موچەکانیشان بەڕێوەبەری شەیدان و ئەنفالکراوانی کەرکووک ئاشکرای کرد سیستەمی بانکیان نییە و لە ڕێگەی فەرمانبەرەوە مانگانە موچەکان دابەش دەکەن، بۆیە زەحمەتە لە ئێستادا بتوانن موچەکانیان لە جێگایەکی دیکەوە بگوازنەوە کەرکووک. پشتگیری بۆ وارچی ئەنفالەکانمان کردووە کە ئەوانەی خەڵکی کەرکووکن هەچەنە موچەکانیان لە چەمچەماڵە و ئێمە هەتا هەنێ شەهید هەبووە کە لە سنوورەکانی ڕانێ و سلێمانی و هەولێر و شوێنە دوورەکانش بووە، بەڵام مادام کەرکووک بوونە جاری وهەیە هینمان کردووە، نوستایی وامان کردووە بە حوکمی ئەوەی کە بەڵام تاچیت لە واکیمزای شەیدانەکەی هەیە و بەردەوامەوە لەو تاکو ئێمە بتوانین پشتگیری بۆ بکەین. من نازانم ئەو مەزدەری باسە لە شۆ هاتووە ئەوەی کە گلەی گوازندیشی هەیە دەرگای من واڵایە ئەتوانێت بێ لە لای مسکاڵا بکا بە هەموو شێوەیەک ئێمە هاوکاریەکەین ئەوە ڕەتەکەینەوە کە ئێمە لە خزمەتی خانەوادی شەهیدان و ئەنفالکراوەکانی 450 بۆ 500 وارسی ئەنفالکراو هەی ماڵن لە کەرکووک موچەکانی لە چەمچەماڵە کاتی خۆشی هەر ئێمە نەمانگواستەوە لەبەر یەک هۆی سەرەکی ئەویش ئێمە بانکمان نییە، نظامی بانک لە کەرکووکانیە بە حکمی ئەوەی کەرکووک نەچێتەوە سەر هەرێمی کوردستان. ئێمە لە بەرەبەرەتەکەی خۆمان و بە هەوڵی هیمەتی فەرمانبەرەکانی خۆمانە و موچانە دابەشەکەین. سنووری پارێزگای کەرکووک ژمارەیەکی زۆر لە کەسوکاری شەیدان و قوربانیانی ئەنفالی لێیە و کارئاسانی کردنیش بۆیان لە ڕووە ئیدارەکانەوە مافی خۆیانە و پێویستە وەزارەتی شەیدان و ئەنفالکراوانی حکومەتی هەرێمی کوردستانیش ڕەچاوی ئەوە بکات. هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک. دەستگای هەڵبژاردنی یەکێتی نیشتیمانی کوردستان لە پەیامێکیدا داوا لە هەڤاڵان و دۆست